هاوڵاتێکی کە ئەپرسێت بۆچی من ناتوانم خواردن زۆر بخۆم بە کەمترین خواردن تێر ئەبم و کێشیشم زیاد ناکات باڵام 175 کێشم 65 تەمەنم 24 ساڵە وەڵا لە ڕاستیە خۆی خی گەورە هەنێ هەر ئینسانە و بە شێوەیەک دروستی کردووە ئێمە شتێکمان هەیە بە ئینگلیزی پێوترێت بەیزەڵ مێتابۆلیک ڕیت ئەم مێتابۆلیک ڕیتە لە ئینسانێک بۆ ئینسانێک کە فەرقەکات بەڵام کەم خواردن ئەگەر مەبەستت ئەوە بێت کە تەبیعەتت خواردن نابات هیچت پێ ناخورێ ئەگەر کۆمەلێک ماکی کە هەیە وەکو سکچوون وەکو ئازاری ناوسێک وەکو کەم خوێنی ئەم شتانی لەگەڵا بێت بەڕاستی بەداداچوونیە بێت ئەگەر نا ئەبێ سەیری چواردەوروبەری خۆت کە بزانی خوشکەکانت براکانت دایکت باوکت وەکو خۆتن یانە ئەگەر وەکو خۆت بنیانی شتێکی ئاسایی ئەگەروانە بوو لە ڕاستیە بەداداچوونیکی ئەوێت بزانین نەخۆشیە یانە بەڵام زۆربەی کات بەپی ئەو قسانی کە جەناوت باسیەکەی دوا دەرەکەوێت کە نەخۆشی نەبێ شتێکی ئاساییە ئەگەر تەمەنت ڕەچاو بکرێت لە مەوزوعەکەیە.